ئاخ مەگەر من بزانم عەشق چەند بەزامە، مەگەر من بزانم عەشق چه ئازارێکی هەیە. ئیسە چۆن خزمەتت بکەم، چیت هەیە بۆ بکەم کاکە دام گیان؟ کاکە گیان بخۆت باش دەزانی کە ئەمن خوێندەواریم نییە. بەڵێ باشە هاتی مەکنەت و دەمەوێت دوو شعری جوان لۆ بنووسی بۆ ئەوەی دڵی ئەو ئافرەتی نەرم کەمەوە. ئەو ئافرەتە کێ دڵی نەرم کەی؟ شیرین شین ئەو ژنەیە کە تەلاقم دەیە. ئای خۆم نەکوژم، ئێ تۆ بابە تەلاقت داوە، چی ئیشێکە بۆ یە شعری بۆ بنووسی کاکە دام؟ دەمەوێت دووبارە هاوسەرگیریەکە بکەمەوە. تێگەیشتی؟ کورە با خۆم نەکوژم لە داخی تۆ کاکە و مێردی هەیە مێرد. کاکە تۆ ئاگات لە چ نییە، ئەوە ماوە کە مێردەکەی مردیە. لێ ئەمن هاتیمە. مێردەکەی مردووە؟ مرد پێشماوە چی مرد. ئێستاش دەمەوێ ئاشی بکەمەوە. تەلەفۆن دەکەم جواب نەداتەوە. نازان ئەمی ناوێتن. زاتی مەکنەت و وەکو برایەکی. بەڵێ دوو شعری نەرم لۆ بنووسە دڵی ئەو ئافرەتەی نەرم بیتەوە. کورە بێنە ئیسە یەک شعری بۆ ئەنووسم دڵی وەک لۆکە نەرمەکەم. هەردوو چاوە کات ماز دەکەم چاوەڕێم. ئەی کاک ڕەشید دەی چاوەکەم. کاکە دامگیان یەکێکیان دەڵێ شیرینەکەم تۆ لە گوژاڵک تاڵتری، لە چای کوڵاو بێتامتری، لە بۆنی مەنۆڵ ناخۆشتری. کاکەشی دەوەت چێوە شعرەوە چێوەڕا دەبێریێت و کاکە داوای لێبورد نەکەم بەخوا ئەو شعرە بە هەڵەیە شعر ئەسڵەکەی بۆڵێم ها ئەمەیانی بۆڵێم. شیرینەکەم تۆ لە هەموو هەنگوینێ شیرینتری، لە چای تەپاڵە زۆر خۆشتری، فەریم لە گوڵی هۆڵەندا بۆن خۆشتری. چاوەکانت ماز دەکەم قوربانێ بم. ئەوێ نەک ئەوی تر. غەڵەت بووم داوای لێبورد نەکەم، ئەوەی خۆی شیرینێک مەناسی نردم بۆ ئەو شیرینەی خۆم. ئەزم مارێ من کۆر مەکە و غەڵەت مەکە باشە جانەکەم. من ڕقم لێ بوو بۆیە ناردم. باشە کاکەشید شعرەکە لۆ بنێرە بریا من. ئەوە بۆم ناردیت. ئەوە هات بینێرە مونیە ئەوە ناردم. ئەی دەست خۆش دەستێت توش خۆش بی. ئیسە جوابەیاتەوە بەڵام چۆن جواب دانەیە. ئەگەر لە لۆکە نەرمتر نەبوو لە ئاوی سازگار بەتامتر نەبوو چی بەم نەڵێ بێڵێ؟ کاک ڕەشید قەناعەت بکە گەدری نەرم بۆ ئەو ئافرەتە داوەتەکەت دەکەم قەت ئەو دووبارە نابێتەوە داوەت نا یەک قاتی شاڵ و کڵاشێک. ئەو چێ کاک ڕەشید چییە؟ ئەو سەرکە تووڕەیە چێ ناردیتی؟ سەرکی تووڕە؟ مانای چیەوە؟ باو کە ڕۆ نەبێ وەڵایی بووە؟ شعری مەنۆڵەکەم بە هەڵە ناردووە. کاک ڕەشید ئەو غەڵەتەی کودەکە من دەکەی. من داوای لێبورد نەکەم. مار ژێران کردم خەتاڵەکەم. ئەمن جێنم دێمەکرێت و کاکەگیان شعرێتری بۆ مار ژێران کردم مال کۆر نەبیتەوە. وەرە ئەمە ڕۆ شعرێتری بۆ نووسم. وازم لێ بینە. کاک دام شعرێتری بۆ نووسم.